بە سەرپێنج گرووپ دا دابەشیان دەکات. سەرۆکی گرووپ لە دواوەیان چاوەکانی کراون و بە ئاماژەکانی ئاراستەیان دەکات. دەیەوێت هەستی گوێڕایەڵی و توانای ڕێبەریان بە پراکتیکی تاقی بکاتەوە. ئەمە وانەی توێژەرێکە بەشداربووان بۆ پلاندانان و جێبەجێکردن دەسازێنێ. کامپێکی نەوعیە گرنگترین سفەتیایە ئەوەیە کە لە فرەچەشن و فرەعادیا و فرەبۆچوون کۆکراوەتەوە و ڕێکخراوەکان ئامادەی گرموگوڕیان هەیە و ئەوەش بێگومان سەرکەوتنی کامپەکە بۆ ئەسەلمێرەکە دواتر دەرەنجامەکانی چالاکیەکانی ئەم ڕێکخراوانە تا چەند کاریگەری ئەبێ لەناو کۆمەلگە بۆ پەرەپێدانی کۆمەلگە. ئەگەر بمەوێت لەم یاریگایە یاری بکەم و سەرکەوتن بەدەستبێنم، پێویستم بە پلانێکی تۆکمە و تیمێکی ڕاهێنراو هەیە. ئامانجی ئەم خیوەتگایەش ڕاهێنانی کارمەندان و دروستکردنی هەمانجی نێوان ڕێکخراوە مرۆییەکانە لە کاتی قەیراندا. بە پێچەوانەوە ئامانج ناپێچین. دوای هەروانەیەکیش وەک بەشێکی پلانی خولەکەیان کامپەکەیان پاک دەکەنەوە. شەوان پشوێک لەبەر ئاگر. لە سپێدەیەکی زوژ بە وەرزشێکی سووک و ئاودێری ڕۆح بە میوزیکی زیندی دەست بە ڕۆژێکی نوێ دەکەنەوە. ئەمان زمان لەمەیان تەنها تەرکی زمان لەسەر ڕێکخراوە لۆکاڵیەکانی و کە تواناکانیان بەرز بووە لە چەند ساڵی ڕابردوو کاریان کردەوە جێر پەنجەیان دیارە. تێکەلاوبوونێکی وامان دروست کردووە کە ئەم یەکگرتنە لە داهاتوودا بتوانیتن خزمەتێکی باش بە هەرێمی کوردستان بکات. لە خیوەتگەی هاوبەشی دەستگای خێرخوازی بارزانی و دەستگای ڕوانگە لە دەبەری بارزان 57 کەس لە 15 ڕێکخرا و دامەزراوەی خێرخوازی مرۆیی مەشق و ڕاهێنانیان پێدەکرێت. تەیفور محەممەد کوردستان 24 دەبەری بارزان.